سرم بابتان دوستم میوانکم لگل دبیت عبدالواحد احمد سروچی شاروانی هولیر بشویچ راستوخو لحولیر و لگل من دبیت کاغ عبدالواحد شوتان باش شوی باریستان و بینرانتان باش سپاس کاغ عبدالواحد او پروژانه چین که لسر بودجه شاروانی جبجه دکرین لحولیر و لچه گرکی کن و بودهاتو پروژه کن چین که جبجه اندکن بله بدلنیای و ایما لسرتای امسال و حلمت چی فراوان من انجام داده بو اوی بتوانین گشت او درخستانه بگیرین با وزارت شهروانی و گشت و گذار ولا لوین درو رضامندیکانی یا رکارکانی یاسایی تا بکین بو اوی بتوانین امسال زورترین خدمت گذاری با گرککانی شهری هولیر بگیرین اوی لسرتا و کدس من پی کرده و ایما زیاتر لهشتا پروژه پیشکش مان کردیا با دیوان وزارت شهروانی کل صداهاتی سرکایتی شهروانی هولیر زیبه زیبه کردن او دهاتش دو دهات من هیه دهاتی ستاپازدهی سرکایتی شهروانی هولیر و هر وها لستاستی دهات کل فروشتی زوی رکن و نایا کستاست دهاتی که با سرکایتی شهروانی هولیر دی بیتن اما با استقلال کردنی ام بابتانه و چونیتی پیشکش کردنی زودتین خدمت گذاری رضامندی وزارت شهروانی ورجیده لسندین پروژه خدمت گذاری که زورینه دکویت و باشوری هولیر بو اوی بتوانین او گرکانی که کم درامت و یعن او گرکانی که کتیت باشوری هولیر که خدمت گذاری کمی کم ترا لبشکه دیگه هولیر امکارانش لسندین بوار در خود گریت و لوانه درست کردنی شقام بچینکانی فرش کردنی تیکلا و هر وها طبقاتی بردی شکاو و دواتریش چینکانی قطعو کردن لستبلایزر و بایندر و ویرینگ و هر وها دیدانی کربستون و درست کردنی رصیف و شودر و آنه سر رای اوی که بونی تحتی او گرکانه لدرست کردنی آورو و آنه ام گشتیان ام برگانه لازمی او دخستاننا که ایمه استا لبواری اوینه که بشه چیان من هایش لبواری زیبجه کردن باشه که عبدالواحد با پرسیارکان با گشتی بکم چشی زوی هشتی حساروک با چی گیشت و استاش معاملی هاولاتیان رای دکرت؟ بله ایما اگر آگادار بن لدوای سدانی زنای بسرخ حکومت ایما لسفر مانی برز زنای وزیر شهروانی و پارسگاری هولیر اوفیسک من لویدان آوا بو اوی معاملاتی هاولاتیان ور بگرن و او داتانی که پی من دگات و هر وها چند درخستی اک من آماده کرد و برز من کرده تو بو وزارت و اروها لوین دلیش لوانی بو دارایی بو ورگتن رضامندی بو اوی بتوانین ایشکانی روپیوی مسح لیوین در بکرتن بلا موانه لبواری دراست و زیبا زیکردن دای هشتا ما و توکه ایمه لدوای اوی کتوا و دراست کتوا دی بیتوا دتوانم بلیم چند کبنو یک انزان دیتن بو اوی بتوانین بریاری کتایی لسر امبابتا بدریت باش خانوی صد متری و صد و بیس پینز متری و اوانه لحشتی حسارو کرگیان پیدا دریت اما لسرکات شهروانی هولیر پیمان باش نیا براسی هیچ گرکی اک مثلا او تقسیم دو اوانه بدهتن پیشتر لوانی لسن گرکی اک دراوا نمونه اک من هیا که وک سندین گرک لحولی وک گرچ بختیاری اوانه تماشاب که نوا سندین گرفتی دروس کردو با او گرکا لناحیه راوستانی وستانی سیارکان یعن لناحیه دابین کردنی او کاربا اوانه همو دبیت دو قد اما در زن هشتی حسارو زیادی لشازه هزار پرس زمین لوین در هیا اگر پیمان باش نیه به هیچ شیوه یک او داوانه برز بکرت ولی بر اوچکا شازه هزار پرس زمین اگر دا باش دو بکرت اندکات سی و دو هزار پرس زمین براسی خوی هر لخوی و شازه هزار پرس زمین که لوین در گرفتی چی گوره و ایستاش حکومت سرقالی اویه که چون سارسری او بابتانه بکاتن لبهنده بزیاد بونی یعن دو قد کردنی او بابتا بابت کان گرفت که زیاد قلط رو دکات. باش. با بین سر دیار دزی دروی آ دیار دزی دروی استاش بر دوام استاش هیا و چند زوی زود کراو تان گراندو توا. اگر بونم نه سال 2021 ور بگیرید. دماوی ام شش حاوی تا هشت مانگی. بله اما بر دوام روزانه بله. بله اما بر دوام روزانه بربراتی شهروانی کان هر شش شهروانی که هر یک زون چن هيا ل شهروانی یک و هتا شش
خەڵکانێک هەیە کە هاوڵ دەداتن بۆ ئەوەی زێدەڕۆیی بکاتن لەسەر مولچی دەوڵەت و مولچی گشتی بەڕاستی ئەوان لە ڕێگای چاودێرەکان بە متابعەکردن بە دۆداچوونی ڕۆژانە توانیتیان زۆربەی هەرە زۆری ئەو گرفتانیان ئەو سەرپێچیانە ڕادەگرنەوە و ئەگەر ڕانەگیراوە بە هەماهەنگی لەگەڵ قائیمەقامەتی قەزای ناوەندی هەولێر و هەروەها لە ڕێگای دادگاکان ڕێکار یاسایی توند بەرامبەر ئەو کەسانە ئەنجام دەدێتن کە ئەو سەرپێچیانە دەکەن ئەنجام دەدێتن بۆ هیچ شێوەیەک ڕێگا نادرێتن هیچ کەسێک ئێستا لەوانەیە بەدەست نەبێتن بەڵام ئێمە مانگانە لە پلاندانانی خۆمان ئەو ڕێکارانەی ئەنجام درا یان ئەو سەرپێچیانە کە ئەنجام دەدرێتەوە لەکنە خۆمان تۆماری دەکەینەوە وە ساڵانە سەی ساڵ دەتوانم بڵێم تۆماری تەواوی ئەو ژمارە یان ئەو داتایانە ئاراستەی هەم خەڵک دەکەین و هەمیش ئەعلامەکان بۆ ئەوەی لە ساڵێکدا چەند حالەتی سەرپێچیمان هەبووە کە ڕاگیراوە و بەردەوام ئێمە ڕێگە نادەین بە هیچ شێوەیەک هیچ کەسێک و لە هیچ ئاستێک ئەم سەرپێچیانە لەسەر مولچی دەوڵەت و مولچی گشتی ئەنجام بدرێت باش کاک عەبدولواحید لەم دوو ساڵەیە زیاتر باس لە کەمکردنەوەی ڕۆتین دەکرێت بەتایبەت لە نێو وەزارەتی شارەوانیە بۆ نمونە ئێوە چ ڕۆتینێکتان نەهێشتووە بەڵێ ئێمە بەتەکید ئەوانەی کە هات ئەو کارانی کە پێویستی مەسەلەن بەلیژان هەبووە یان مەسەلەن کارێکی زۆری بە هاوڵاتیان یان زیاتر زەحمەتی کردو کارەکان ئێمە هاتوون ئەو لیژانانەمان هەم کەم کردوێتەوە یەک لە نمونەکان کە زۆر زەخەکە بۆتان لێدەمەوە ئێمە پێشتر مولەتی خانو و باڵەخانە بە شێوەیەک وەدەژرا کە دەبا ئەو لیژنەیە شەش لیژنەمان هەبوو لە بۆ ئەو مولەتی کە دەدەن بە باڵەخانەکان و شەش لیژنەشمان هەبوو بۆ ئەوەی پەسەندکردنی نەخشەکان لە وەرگرتن ئەوانە ئێمە ئەو دوازدە لیژنەیە کە ئەو لیژنانەش لە هەفتەی جارێکدا دەنیشتن ئێمە ئەو دوازدە لیژنەمان کە دیتە دوو لیژنە لیژنەکانیش بەبەردەوام لە هەفتەیدا دەنیشتنەوە ئەوەش وای کردووە یەکێک لە بابەتە سەرەکیەکان کە خەڵک کە پێشتر دەبێت هەفتەیەک چاوەڕێی بکردوە تاکە ئەو لیژنەیە دانیشتن و ئێستا ئەو لیژنەیە بەردەوام هەفتان دەدەنیشتەوە کە وای کردووە ڕۆژانە خەڵکەکانی بستن کارەکانی خۆی ڕاوی بکاتەوە بەتاکید ئەوە یەک لە بابەتەکانە کە باز دەکەمەوە و لە چەندین بواری سەکتەری تکەش ئێمە ئەو کارەمان ئەنجام داوە و هەروەها ڕۆژانەش کە ئەو هەڵاتانی کە سەردانی سەرۆکایەتی شارەوانی هەولێر دەکەنەوە ئێمە هەمان ڕۆژ لەگەڵ یان تەعامول دەکەینەوە و ئەوانەی ئەو بابەتانەی کە پێویستەیە کە هەمان وەڵامەکەی لە هەمان سەعات خۆ بگرێتەوە وەڵامەکەمان دایتەوە و ئەگەر پێویستشی بە ماوەیەکی زیاتر هەیە ڕوونکردنەوەی پێویست پێیان دەدرێتن بۆ ئەوەی بتوانن لە پرۆسیجەر و ئەوەکە تێبگەن و چۆن بابەتەکان ڕای دەکرێت باشە هێڵێکی گەرمتان داناوە باشە کە ئەگەر خەڵک سکاڵای هەبێ گلێو گازندەی هەبێ پەیوەندی بەو هێڵە گەرمەوە بکات ئایا لە ڕێگەی ئەم هێڵەوە بەدەم داواکاری خەڵکەوە چوونە ئەتەنها بەس هێڵێکە و دانراوە بەڵێ ئێمە ڕۆژانە ئەو هێلگەرمە بەڵێ هێلگەرمان هەیە ڕۆژانە و ئێمە فەرمانبەرمان هەیە کە بەتایبەت لەسەر ئەم بابەتە دانراوە و کێشەکانی هاوڵاتیان وەردەگرێتەوە و هەمان کات یان هەمان ڕۆژ ئەو بابەتانی کە پێویستە بە چیهە بەڕێبەرایەتی ئەو کێشەیەی بۆیان تەحویل دەکاتەوە و وەڵامەکەش وەردەگرێتەوە ئەگەر هات و کێشەکەی لە سەرۆکایەتی بێتن یان لە هەر بەڕێبەرایەتێک لە زمی ئەو نێوبەڕێبەرایەتی کە سەر بە سەرۆکایەتی شارەوانی هەولێرا و دواتر وەڵامەکەی بە هاوڵاتیان دەگەینەوە سەرڕای ئەوەی کە لە لاپەڕەی فەرمی خۆشمانەوە ئێمە لە ڕێگای ئەو سۆشیال میدیاکانەوە هەر بابەتێک یان هەر گرفتێک کە هەبێتەوە ڕاستەوخۆ ئاراستەی ئێمە دەکرێتەوە و ئێمەش وەڵامەکانی وەڵامی هاوڵاتیان دێینەوە سەرڕای ئەوەش ئێمە هەموو ڕۆژێ یان بەخۆم یان جێگرەکەمان لە ناو هاوڵاتیان لە ئیستیعلاماتی سەرۆکایەتی شارەوانی هەولێر ڕایکردنی مامەڵەکانی هاوڵاتیان دەکەین هاوکارانم باس لە ناوچەی پیشەسازی تیمارەکە حەزیان لێیە وەڵامێک وەربگرن ئایا هیچ خزمەتگوزاری بۆ دەبن بەڵێ ئێمە ئێستا ئەو ڕێکارانی کە پێشتر کرابوو لە ڕێگای پارێزگای هەولێر و وەزارەتی شاران و شارەوانی و هەروەها دەستەی وەبەرهێنان و سەرۆکایەتی شارەوانی هەولێر ئێمە دەراسەتی ئەوەمان کردەوە کە ئەگەر گشت کارە خزمەتگوزاریەکان لە ئاو و ئاوەڕۆ و دروستکردنی شقام و دروستکردنی باخچە بۆ منتەقەی تیمار ببەینەوە ئەوە حسابێکمان کردەوە کە دەبێت متر دووجای چەند تەکلیف دەکاتن لەسەر حکوومەت تاکو ئێمە بتوانین متەوڕێک بێنین دڤلۆپمێنت ئەوە بتوانین ئەو کاری پێ بڕەخسێنین و بتوانێتن ئەو کاری ئەنجام بداتەوە و ئایا ئێمە گشت ئەو کارانە لە مانگانی ڕابردوو
ئێمە تاکو ئێستا خەتوەکەمان بەزمایتەوە ئەوەی کە مەتودوزیاکەمان دەژنیاچە تەکلیف دەکاتن ئینجا چەند حەلێکمان لە پێش هەیە یەک لەو حەلانە کە ئەگەر بێت و بدەینە متەوڕێك ئەو متەوڕە بێتن ئەنجام بداتن بە مناقەسەیەك ئەو چەند مەتر مربەعی کە بە چەند تەکلیف دەکاتن لەسەری و هەر کارگەیەک لە کارگەکان چەند بەبەردەکەوێتن لەو خزمەتگوزاریە ئێمە ئەوە لە ژێر دراسەتکردندایە لەگەڵ پارێزگای هەولێر و هەروەها لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران و لەو قۆناغانەی لای داهاتوو تەسەوڕ دەکەمەوە کۆتایی دێتن و بڕیار دێتن لەسەر ئەوەی کە چۆنیەتی گەیاندنی ئەو خزمەتگوزاریانە ئایا لە ڕێگای حکومەت بەڕاستەوخۆ یان لە ڕێگای متەوڕێك ئەوە دەمێتەوە لەسەر ئەوەی کە دوا پرۆسیجەری ئەم کارە کە لەبین لە نێوان پارێزگای هەولێر و لنوان أنجمون وزيرا ما وتوا وبرياء لسددت بله باشا ما يبرسار يشتر كان كعبد الواحد دو تريد قران كاريتان بابلن لما استر بلانو بيداتونو دا كردوا لما وي ام يدو سالة دا اما بتابد هي هولير باس بكم قران كاريتان بسر دا كردوا بيداتونو توا وآي رجي سوزاي كباز ذكري لهولير زور كما زياد ذكريت بله بتأكيد بدل مياه و إما بيمان باشا رجس سوزاي هرتسن زياد بكرتوا هش تابو حولير كمان لبر أوي ببي أو ستاندري يعني بي أو رين مياني كلا برواتي نخشداني عوداني حولير كدان دراوا تاكو إستا رجي سوزاي لحولير سطا نوزدو نيوا أمش رجي جي كمان لبر أوي تشكا دي بلايني كم لسطا بيشتو بين زيادر بيتن ببي رين مياكاني برواتي نخشداني عوداني حولير ئەمەش بۆ دەکرێتەوە کە دەبێتن ئێمە دوو کاری سەرەکی ئەنجام بدەینەوە یەک لەوانە پاراستنی ئەو سەوزاییە کە هەیە دووەمیان دروستکردنی سەوزایی یان باخچە و پارچی نوێ بۆ ئەوەی بتوانین ژینگەیەکی تەندروست بۆ هاوڵاتیانی خۆشەویست دامەزێنین ئەمەش بەڕاستی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە ئێمە چەند هەوڵمان داوە ئەو نەخشەسازیەی دروست بکەینەوە بۆ ئەوەی لە هەر گەڕەکێک بتوانێتن چەندین پارک دروست بکرێتەوە ئەو پارکانە کە لە ئەنجامدا دەبێتە هۆکارێک بۆ زیادبوونی ڕێژەی سەوزایی و دابینکردنی کەش و هەوایەکی تەندروست بۆ هاوڵاتیان زۆر سپاس بۆ عەبدولواحید ئەحمەد سەرۆکی شارەوانی هەولێر کە لە هەولێرەوە لەگەڵمان بووی